سڵاوتان لێبێت من ئەڤین کەمال بەرپرسی بەشی منداڵە ناکامەکان لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی 24 کاتژمێر لە خزمەتی ئێوە بەڕێزین بە باشترین ئامێری پزیشکی پێشکەوتوو و کارمەندی ڕاهێنرا و تایبەت لەم وارەدا. بەشی منداڵە ناکامەکان لە ڕووی ڕووبەرەوە زۆر گونجاو و دروست کراوە بەپێی ستانداردی جیهانی و تەندروستی کە پێک دێت لە 14 ئامێری ئینکیوبێتەر واتە وەرگرتنی 14 نەخۆش لە هەمان کاتدا. ئامێری سیپاپ، ئامێری هەناسەدانی دەستکرد 5 ئامێر، ئامێری هایفلۆ 2 دانە، ئامێری سپایرال کە بەکاردێ بۆ زەردوویی 2 دانە لەم بەشەدا هەیە و 2 دانەشمان هەیە لە بەشی قاوشی ئافرەتان کە دایکەکە دەتوانێت لەگەڵی بمێنێتەوە و شیری سروشتی خۆی پێ بدات. ژووری دیاکراوی تایبەتمان هەیە بۆ ئەو نەخۆشانەی کە تووشی هەوکردن بوون. بەشی تایبەتمان هەیە بۆ ئامادەکردنی شیر و تەعقیمکردنی پێداویستیەکان. میهرەبانی دڵسۆزی و لێزانی